سومامان ئەندامی مەکتەبی سیاسی شێتی نیشتیمانی کوردستان و لێپرسراوی مەڵبەندی ڕەخستنی کەرکووک لە دوو کۆبنەوەی جیادا لەگەڵ گروپی ژنانی کەرکووک و ئەنجومەنی مەڵبەند و لێپرسراوی دامودەزگاکانی شارەکەدا تەشیری لەسەر پێویستی سەردانیکردنی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران کردەوە و هۆشیارکردنەوەی دانیشتوانی شارەکەشی لە دۆزینەوەی ناوەکانیان و دواتر بەشداریکردنیان لە هەڵبژاردنەکاندا بە ئەرکی هەمووانزانی. ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و لێپرسراوی مەڵبەندی ڕەخستنی کەرکووک سەرپەرشتی کۆبنەوەیەکی لەگەڵ گروپی ژنانی کەرکووکدا کرد. لە کۆبنەوەکەدا ئاسۆمامەند وتی یەکێتی هەمیشە بایەخی بە خەبات و ڕۆڵی ژناندا و لە شۆڕشی نوێی گەلەکەماندا ژنان ڕۆڵی سەرەکی ئەنگێڕاوە و تەنانەت لەو پێناوەشدا شەهیدیانداوە. لێپرسراوی مەڵبەند بە پێویستی زانی کە ژنانی کەرکووک ڕۆڵی بەرچاویان هەبێت لە شارەکەدا و گرنگیش بە هۆشیارکردنەوەی ژنان بدەن لە سەردانیکردنی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەراندا. وتیشی پێشتر لە سەردەمی شەقدا وڵەکانی ئێوە خەباتیان لە دژی دیکتاتۆریەت دەکرد و بە خوێنی ئەوان ئەم ڕۆژە هاتەدی بۆ درێژە پێدان بە خەباتی ڕۆڵەکانتان و ئاسوودەبوونی ڕۆحی ئەوان لە ئێستادا پێویست دەکات بە شێوازی چینیۆ لە ڕێگەی سندوقەکانی دەنگدانەوە درێژە بە خەبات بدەن بۆیە ئەرکی ژنان ئەوەیە هانی ژنانی شارەکە بدەن سەردانی ناوەندەکان بکەن و دڵنیا بن لە ناوەکانیان. لەلایشی دیکەەوە ئاسۆمامەند سەرپەرشتی کۆبنەوەیەکی فراوانی کرد لەگەڵ ئەنجومەنی ناوەند و لێپرسراوی دامودەزگاکانی شارەکەدا. لە کۆبنەوەکەدا لێپرسراوی مەڵبەند باسی لە چەند مەسەلەیەک کرد، لەوانە بەشداریکردنی فیعلی یەکێتی نیشتیمانی کوردستان لە کابینەی هەشتەمی حکومەتی هەرێمی کوردستاندا، هەروەها باسی لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەنجومەنی پارێزگای کەرکووک کرد و بەشداریکردنی هاوڵاتیانی شارەکەی لە هەڵبژاردنەکاندا بە پێویست زانی، هەر بۆیە تاکیدی لە سەر سەردانیکردنی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران کردەوە بۆ دڵنیابوون لە ناوەکانیان و زامنکردنی مافی دەنگدانیان. وتیشی یەکێتی چاوی لەسەر کەرکووکە و نەیارانیشی خۆیان سازداوە بۆ بەشداریکردنێکی چەند لە هەڵبژاردنەکاندا. کەرکووکیش بە قەڵای سەوزی یەکێتی ناسراوە، بۆیە لە ئێستاوە دەبێت ئامادەکاری باش بۆ هەڵبژاردنەکان بکرێت و ئەو ماوەش کە ماوە بۆ دڵنیابوون لە ناوەکان کەمە و پێویستە کەم تەرخەمی نەکرێت لە سەردانیکردنی ناوەندەکان و دڵنیابوون لە هاتنەوەی ناوەکان. هاوڵاتیانی پارێزگای کەرکووک داوا لەلایەن کوردستانی